لە سەرەتای ئەمساڵدا ئەمریکا خاوەنی چەند هەزار سەربازێک بوو لە عێراق کە یارمەتی ڕاستەوخۆی هێزەکانی یاساییشی وڵاتەکەیان دەدا. بەڵام لە دوای تیرۆری قاسم سلێمانی و لێکەوتەکانی کە پەرلەمانی عێراقی داوای دەرچوونی هێزە بیانیەکانی کرد، مەشتومڕی توند لە سەر ئەرکی سەربازی ئەو هێزانە لە عێراق دروست بوو. لەو چوارچەوەیەدا دامەزراوی توێژینەوە و گەشەپێدانی ئەمریکی ڕان لە مانگەدا توێژینەوەیکی بڵاوکردووەتەوە کە هەڵسەنگاندنی بۆ ئەگەری کشانەوەی هێزەکانی ئەمریکا و لێکەوتەکانی کردووە. توێژینەوەکە چەندین پسپۆر ڕامادەیان کردووە و گەیشتوونەتە ئەو ئەنجامەی عێراقێکی سەقامگیر و دۆستی بەردەوام لە بەرژەوەندی درێژخایەنی ئەمریکادایە. ئەوەش بەو مانایە نییە کە ئەو وڵاتە بەردەوام پێویستی بە توانای جەنگی و هاوبەشی ئەمریکا هەبێت، بەڵکو پێویستی بە پاراستنی هێزێکی بچووکی ڕاوێژکارانی سەربازی هەیە بۆ مەشق و پێشخستنی توانە سەربازیەکانی عێراق تا بتوانێت بەرگری لە خۆی بکات. توێژینەوەکە لە بارەی کشاندنەوەی هێزیش لە عێراق چوارەگەری ئاماژە پێداوە کە بریتین لە یەکەم مانەوەی هێزەکان، دووەم کشانەوەی سنووردار، سێم و چوارەم کشانەوەی تەواو و کۆتایی هێنانی تەواوی پەیوەندی. توێژینەوەکە گەیشتووەتە ئەو ئەنجامەی کە هەر جۆرە پاشەکشەیەک زیان بە هەوڵی ڕووبەڕووبوونەوەی ئێران و هاوپەیمانەکانی دەگەینێت کە درژایەتی ئێران بۆ ئەمریکا ڕوونا، کەواتە هەر پاشەکشەیەک دەبێتە دەستکەوت بۆ ئەو وڵاتە. بەڵام مانەوە ئەوە بۆ ئێران ڕوون دەکاتەوە کە ئەمریکا و هاوپەیمانەکانی بەو شێوەیەن و دەکرێ پشتیان پێ ببەسرێت، بەوەش هەوڵی تاران ئامانجی خۆی ناپێکێت کە کشانەوەی ئەمریکایە. توێژینەوەکە ڕاگرتنی یارمەتی ڕاستەوخۆی هێزەکانی ئاسایشی عێراق بە نادروست دەزانێت و بۆشاییەک دروست دەکات کە دەکرێت سوپای پاسداران و حەشتی شەعبی پڕی بکەنەوە، بەوەش هەژمونی ئێران بەسەر ئاسایشی عێراقدا زیاد دەکات و بە دەستەواژەی ڕاند سەروەری عێراق لەناو دەچێت. کشانەوەی تەواویش ڕێگە بۆ ڕاوێژکاران و لایەنگرانی ئێران خۆش دەکات ئەو بۆشاییە پڕ بکەنەوە، لەوانەیە حکومەتی عێراق بۆ خۆی داوا بکات بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییە وڵاتان پشتیوانی بکەن کە ئێران بەهێسترین ئەگەری ئاراستەی ئەو داوایە. بۆیە توێژینەوەکە چارەی ئەو گرفتەی لە نێوان نەکشانەوە و کشانەوەی سنوورداردا داناوە کە بریتیە لە هێشتنەوەی دەستەیەکی ڕاوێژکاری هەمیشەیی لە چوارچێوەیەکی سنوورداردا. نەکشانەوە پەیامێکە بۆ ئێران و هاوپەیمانەکانی کە ئەمریکا لە هەڕەشە ناترسێت و پابەندە بە هاوپەیمانەتی وڵاتانی دۆستی. پاراستنی هێزەکانیش لەو ئاستەدا توانای جەنگی بەرانبەر داعش پارێزگاری دەکات. هەژمونی ئەمریکاش لەگەڵ ئاسایشی عێراقدا پەرەپێ دەدات، بەڵکو ئەو دۆخەش کە وەکو ئەوەی سەرکردە ئێرانەکان ئاماژەی پێدەدەن مەترسی تێدایە. ئەوە مانەوەی سەروەری عێراق پێشێل دەکات، لەوانەیە هەندێ لە ناڕەزایەکانی شەقام لە دژی حکومەت و ئێران ئاراستەی ئەمریکاش بکات. ڕاند بڕوای وایە ئەگەر کشانەوەی سنووردار هاوڕێ لەگەڵ مانەوەی ڕاوێژکارانی سەربازی و بەردەوامی دیالۆگی دیپلۆماسی ئەنجام بدرێت، گیروگرفتەکان کەم دەبنەوە، هەوڵەکانیش بۆ گۆڕینی ئاراستەی خۆپیشاندانەکان بەرەو ئەمریکا تێک دەدات. ئەو هێزانەی هاوپەیمانیش کە لە عێراقدا دەمێننەوە بەسانایی هەر بۆشاییەک پڕ دەکەنەوە کە لە کشانەوەی هێزەکانی ئەمریکادا ڕوودەدات. بڵاوبوونەوەی ئەو راپۆرتە لە کاتێکدایە وا بڕیارە لە مانگی داهاتوودا دیالۆگی ستراتیژی عێراق و ئەمریکا ئەنجام بدرێت.